کۆتایی مانگی ئازار وێستگەی 50 میلیۆن هاوڵاتی کۆماری تورکیایە بۆ ئەوەی دەنگەکانیان لە 194,390 سندوقی دەنگداندا تۆمار بکەن بۆ ئەوەی بۆ ماوەی 5 ساڵی تر لە 30,351 ناوچەدا 1,251 ئەندامی ویلایەت و 20,500 ئەندامی ئەنجومەنی شارەوانی لە 81 ویلایەتی ئەو وڵاتەدا هەڵبژێرن. گرنگی ئەم هەڵبژاردنە لەوەدایە کە ئەمە دواهەمین پێوەری هەڵبژاردنە لە دوای 8 جار سەرکەوتنی پارتی دادوگەشە پێدان بۆ ئەوەی پارتەکان نوێترین ئاستی جەماوەریان بەدەست بێنن. ئەم هەڵبژاردنەی تورکیا دەگەیەنێتە یادی 100 ساڵەی ڕاگەیاندنی کۆماری کە لە ساڵی 2023دا ئەنجام دەدرێت و ئاک پارتی پلانی گەورەی بۆ داڕشتووە. جگەلەوەش پارتەکان دەگەنە قۆناغی سەقامگیری دوای هەڵبژاردن و دەتوانن دەستکەوتەکانیان بەکاربهێنن لە شارەوانەکاندا بۆ بەهێزکردنی بنکەی جەماوەریان بۆ قۆناغی داهاتوو. لەم هەڵبژاردنەدا ئۆپۆزیسیۆن وتاری کەمینەکانی لەسەر ڕێژەی بێکاری و هەڵاوسانی ئابووری و نرخی لیرەی تورکی و نرخی خواردەمەنی چڕ کردووەتەوە. لە بەرامبەریشدا چڕبوونەوەی هەڕەشەی وڵاتانی خۆرئاوا بەگشتی و ئەمریکا بە تایبەتی و هاوپەیمانەکانیان لە خۆرهەڵاتی ناوەڕاستدا بۆ تێکدانی ئابووری تورکیا بۆ تا مادەیەکی ئەرێنی بۆ ئاک پارتی. بە پێی دوو ڕاپرسی کە دامەزراوەکانی کۆنسینسۆن و ئاکسۆی ئەنجامیان داوا، بیناڵی یەڵدریم پاڵێوراوی ئاک پارتی لە ئەستەنبوڵ زۆرینەی دەنگەکانی ئەو شارە بەدەست دەهێنێت. لە ئەنقەرەش مەنسوور یاڤاشی پاڵێوراوی پارتی گەلی کۆماری لە پێشەوەی پاڵێوراوی ئاک پارتیەوەیە. لەم هەڵبژاردنەدا پارتی بزووتنەوەی نەتەوەیی هاوپەیمانی ئاک پارتیە. لەو شوێنانەش کە پارتی گەلی کۆماری ئەگەری سەرکەوتنی هەیە، دەنگدەرانی بزووتنەوەی خەیری نەتەوەیی و پارتی دیموکراتی گەلان دەنگ بە پاڵێوراوانی ئەو پارتەی ئۆپۆزیسیۆن دەدەن. پێشبینی دەکرێت پارتی دیموکراتی گەلان لە کوردستان زۆرینەی پۆستی شارەوانەکان بەدەست بێنێت، بەڵام ئەوەی مەترسی جددیە لەسەر ئەو پۆستانەیە حکومەتی تورکیا هەڕەشە لە پاڵێوراوانی ئەو پارتە دەکات بەهۆی پەیوەندیان بە پارتی کرێکارانی تورکیاوە. بە یاسا لەو پۆستانە بێبەشیان بکەن و بیدەنە دەست ئەو ڕاستپێردراوانەی کە حکومەت دیارییان دەکات، هەروەکو لە زۆربەی شارەوانەکانی ئەو ناوچەیەدا لە ڕابردوودا جێبەجێکرا. کەمال کلیزدار ئۆغلووی سەرۆکی پارتی گەلی کۆماری لەو بارەوە ڕەخنەی لە وەزارەتی ناوخۆ گرت و ڕایگەیاند ئەگەر ئەوان دڵنیان لە پەیوەندی تیرۆریستانەی ئەو پاڵێوراوانە بۆچی هەر ئێستا دەستگیریان ناکەن. ئاک پارتی زۆر بە جددی دەڕوانێتە ئەنجامی ئەم هەڵبژاردنە، بۆیە هەموو توانای خۆی بۆ بەهێزکردنی پێگەی خۆی بەکاردەهێنێت. بە هەمان شێوەش ئۆپۆزیسیۆن دەیانەوێت لە دوای گۆڕانی سیستەمی وڵات بۆ سەرۆکایەتی ئەم هەڵبژاردنە بکەنە خاڵی وەچەرخان بۆ لەمپەر دروستکردن لە ڕێگەی پلانەکانی سەرۆک کۆماردا بۆ گەیشتن بە یادی 100 ساڵەی کۆماری نوێی تورکیا، وەکو وڵاتێکی پێشکەوتووی ئابووری کە لە ڕیزبەندی دەوڵاتە ئابووریەکانی جیهاندا ناوی تۆمار بکرێت.